دوای 18 سعات گفتوگۆ کۆبوونەوەی پەرلەمانی کوردستان کۆتایی هاتوو بە زۆرینەی دەنگ بڕیاردرا پوختەی داواکاریەکانی پەرلەمانی کوردستان وەک نەخشە ڕێگایەک ئاڕاستی حکوومەتی هەرێمی کوردستان بکرێت. بەیانی ڕۆژی دووشەممە کۆبوونەوەی پەرلەمانی کوردستان بە ئامادەبوونی وەزیرانی دارایی و سامانە سروشتیەکان و دانوستانی هەرێم و بەغداد و چەند بەرپرسێکی تری حکوومەت بۆ گفتوگۆکردن سەبارەت بە کورتهێنانی موچە و هۆکارەکانی جێبەجێنەبوونی یاسای چاکسازی و لێبڕینی موچە دەستی پێکردو لەلایەن زیاتر لە 60 پەرلەمانتارەوە سەدان پرسیار لەسەر هەر یەکێک لە بابەتەکان ئاڕاستەی تیمی حکوومەتی هەرێمکران و دواتریش هەرێکەیان وەڵامی پرسیارەکانی دایەوە. ئاوات شێخ جەناب وەزیری دارایی لاوتەکانیدا ئاماژەی بەخەرجی و داهاتەکان و ژمارەی فەرمانبەرانی هەرێمی کوردستان کردو بەداتا هەموو داهاتەکانی نەوت و ناوخۆی خستە ڕوو کە لە ماوەی 2 ساڵدا هاتووەتە خەزێنەی حکوومەت. جەختیشی کردەوە ئەگەر بەغداد پارە ڕەوانە بکات ڕەوشی ئابووری باشتر دەبێت و بە نزیکانەش پرۆژە یاسای بودجەی هەرێم ڕەوانە دەکرێت. وەزیری دارایی ئاماژەی بەوەش کرد بە دوای ڕێگە چارەدا دەگەڕێن بۆ دامەزراندنی گرێبەستەکان و مامۆستایانی وانەبێژ. هەروەها کەمال ئەتروشی وەزیری سامانە سروشتیەکانی هەرێم ئاماژەی بە پرۆسەی دەرهێنان و هەناردەکردنی نەوت و داهاتەکەی کرد و ڕایگەیاند لە ماوەی 5 مانگی ڕابردوودا بەرهەمینەوت 65 ملیۆن و 300 هەزار بەرمیل بووە و بە تێکرا مانگانە 13 ملیۆن بەرمیل هەناردە کراوە و بە تێکرای 51 دۆلار فرۆشراوە. داهاتەکەشی ملیارێک و 326 ملیۆن دۆلار کە بۆ موچە بووە و 265 ملیۆن دۆلار بە تێکرا بۆ موچەی مانگانە بووە. ڕوونیشی کردەوە قەرزی نەوت ملیارێک و 969 ملیۆن دۆلار قەرز هەبووە. لە مانگی 12ەوە تا مانگی 5 لە کۆی داهاتی نەوتیش لە 158 خەرجی دەرهێنان و قەرزەکانی نەوت بووە. هەروەها ئامانج ڕەحیم سکرتێری ئەنجومەنی وەزیران لە وەڵامی پرسیاری پەرلەمانتاراندا ڕایگەیاند لە مانگی ئاداری ساڵی 2020ەوە کۆی قەرزەکانی سەر هەرێمی کوردستان 28 ملیار و 476 ملیۆن و 675 هزار دۆلار بووە. بەڵام لە مانگی ئاداری 2021دا قەرزەکانی هەرێمی کوردستان بۆ 31 ملیار و 637 ملیۆن دۆلار بەرز بۆتەوە. لە کۆتایی کۆبوونەوەکەشدا سەرۆکی پەرلەمانی کوردستان پێشنیارێکی سەبارەت بە ناردنی پوختەی داواکاریەکانی پەرلەمان بۆ حکوومەت خستە دەنگدانەوە و بە زۆرینەی دەنگ پەسەند کرا.